کاتێک هەنگاو دەنێیت بەرەو قۆناغێکی نوێی ژیان، هەست بە ترس و نیگەرانی دەکەیت. داهاتوو وەک تەختەیەکی بەتاڵ دێتە بەر چاوت تا ئەو قوتابخانەی هەڵدەبژێری کە داهاتوویەکی گەشی تێدا بنیاد دەنێیت. هاوچەرخ بە ستاندەردی نێودەوڵەتی مامۆستایانی بیانی ڕاهێنراو بە پیڕەوی سیستەمی خوێندنی ئەمریکی پەرتوخانەی دەوڵەمەند بە زۆرترین سەرچاوی زانستی و پێگەیاندنی کەسایەتی منداڵ. فێربوونی کردارییانە لە تاخیگە زانستیە پێشکەوتووەکان، ئاوێتەبوون لەگەڵ تەکنەلۆژیای سەردەم، پەروەردەی جەستەیی لە ڕێگەی وەرزشە جۆراوجۆرەکان. چێژ و خۆشی و خەندەی مامۆستا و قوتابیان لە هۆڵەکانی میوزیک، دەزڕەنگینی و توانە هزریەکان لە وێنە و تابلۆکان ڕەنگی داوەتەوە. بەخێر بێیت بۆ قوتابخانەی گەشەی نێودەوڵەتی.